وەزارەتی ناوخۆ لە ڕێگەی لیژنەیەکەوە دۆسیەی گەندەڵی لە قەرەبووکردنەوەی ئاوارەکانی ئێران پەردەپۆش دەکات و بە بیانوی خراپی باری دارایی هەرێمیش نایەوێت مافی خراوی 50 خێزان بداتەوە. پەیام لە چەندین راپۆردا بە دۆکیۆمێنت گەندەڵی وەزارەتی ناوخۆی لەسەر قەرەبووکردنەوەی 50 خێزانی ئاوارەی ئێرانی ئاشکرا کردووە کە بە بڕیارێکی بەرپرسێکی وەزارەتی ناوخۆ چەکیە و 50 خێزانی کە مافی یاسایی خۆیان بووە دەدرێت بە 50 کەسی تر کە بەرپرسی حزبی و خەڵکانی نزیکی حزبن بە بیانوی ڕەچاوکردنی دیموگرافیای ناوچەکە. بەپێی بە دووادەچوونەکانی پێشووی پەیام دۆسیەی قەرەبووکردنەوەی ئاوارەکان دۆسیەیەکی ئاڵۆزکراو بوو بە دۆستێوەردانی حزبی و بەپێی بەڵگەنامەکانی پەیام و سەرچاوەکانی لە لیژنەی قەرەبووکردنەوەی ئاوارەکان بەدەیان دۆسیە تەزویر و ساختە کراون بە مەبەستی وەرگرتنی 20 ملیۆن قەرەبووی ئاوارەیی کە زۆرێک لەوانش خەڵکانی نزیک لە حزبی باڵادەستن. تا هەنووکە لەسەر گەندەڵی و ناشەفافی دۆسیەی قەرەبووکردنەوەی ئاوارەکان چەند لیژنەیەک لە وەزارەتی ناوخۆ و دەستەی دەستپاکی و چاودێری دارایی پێکێنراوە کە لە راپۆرتی چاودێری داراییدا بەڕوونی ئاماژە بە دۆسیە و کەسانە کراوە بە گەندەڵی 20 ملیۆن چەکی قەرەبووکردنەوەیان پێدراوە. بە هیچ شێوەیەک بەپێی یاسا و بڕیارەکان مافی قەرەبووکردنەوە نایانگرێتەوە کە بە نووسراوێکی بەرپرسانی وەزارەتی ناوخۆ چەکی 50 خێزانیان پێدراوە کە هەیانە بە هیچ شێوەیەک ئاوانە نەبووە و تەنها بەهێزترین بەڵگەی بۆ وەرگرتنی ئەو چەکە خزم و نزیکی حزب و بەرپرسێکی حزبیە. لە نوێترین نووسراوی وەزارەتی ناوخۆ کە دەستی پەیام کەوتووە بڕیاری داخستنی ئەو دۆسیە دراوە بە پاساوی ئەوەی هیچ بڕەپارەیەک بەهدەر نەدراوە و هیچ جۆرە تاوانێک و کەمتەرخەمیەک بەدی نەکراوە و لادانی 50 خێزانیش کە مافی یاسای و شەڕی خۆیان بووە چەکی ئاوارەی وەرگرن چەکەکەیان دراوە بە 50 کەسی حزبی و نزیک لە حزبەوە بە پاساوی گۆڕانکاری کارگێڕی و یەکسان دابەشکردنی قەرەبوو بەسەر سەرجەم قەزاوناحیەکاندا بووە کە ئەوەش لە مەرج و بڕیارەکانی قەرەبووکردنەوەی ئاوارەکاندا بوونی نیە. داخستنی ئەو دۆسیە بە بڕیاری وەزارەتی ناوخۆ پێچەوانەی یاسایە چونکە وەزارەتی ناوخۆ مافی داخستنی هیچ دۆسیەیەکی نییە کە بڕیاری کۆتاییەکەی لای یاسا و دادگا بێت کە بەپێی زانیاریەکان ئەو دۆسیەش لە دادگایە و ئەو 50 کەسەش 20 ملیۆن دینار چەکی قەرەبوویان وەرگرتووە بانگێشتی دادگا کراون و تا ئێستەش نەچوونەتە بەردەم دادگا.